هەمووتان قسەی زۆرتان کرد، ڕەنگە شتێکی وا نەمابێتەوە، بەڵام من سپاس بۆ سپاس بۆ کاک محەممەد و بۆ کاک جەباریش هەم سپاسی مەوقفەکانی شێکەم وەڵام ماوەیەکی زۆرە لەوە تا دوور کەوتووە لە حکومەت و بە قەولی خۆت خانشین بووی باشترە. زاید باسی دوو تەوەرت کرد یەکیان کاک جەبار مەسەلەی هێزی پێشمەرگەیە ئەوەی کە کاک ئەبوبەکریش وتی بەڕاستی هین بووە زۆر درەنگە بۆ هەموو ئەم شتانە ئەمە بارحاڵ ئەم هێزانە هێزی بێ ئینتیمان یان ئینتیمایان بۆ نیشتیمان و نەتەوە نیە بۆ حیزبە بارحاڵ هێزی حیزبیشن بارحاڵ بەڵام ئەمانە کاکە هێزی شەخصن سەرانە لە خەڵگەسێنن چ لە بە تایبەتی لە ئەو چەند ئەو ئەو هەموو حەدەسەی ڕووی داوە یعنی ئەوە خەڵک ئەکوژن پارە لە خەڵک ئەسێنن پارە لێوەرەگرن بۆ سیارەی جامڕەش پارە لێوەرەگرن بۆ هەوێی دەمانچە ئەمە ڕێزم هەیە بەڕاستی ئەمە هێزی پێشمەرگە نیە ئەمە چەتەیە ئەم هێزێک پارە بۆ خەڵک دروست کا بە ناشەرعی بۆ دەمانچە بۆ جامڕەش خەڵک سەرانە لە خەڵک بسێنێ یعنی عیبەکەی وێکە ئەمە لە ناو هێزێکی پێشمەرگەیە جێگای بێتەوە و خۆشت لەوانەیە زۆر زۆر لە منیش و لەم برادرانش باشترە زانی من یەک قسەیەکی تر لەسەر بۆچوونێکی جەنابت کە لە کۆتایی قسەکان تاوە بوو کە ئێمە هیواداری نەبینە بەشێک لەم ململانی ئەم منتقانە کاک جەبار بووین نەبین نا نەبینەکەی لێلا بە ئەم ئەم هەرێمی کوردستانە بە تایبەتی کەوتۆتە ناو جەمسەرگەری نێوان ئێران و تورکیاوە هێزەکانی یەکێتی نیشتیمانی، پارتی کرێکارانی کوردستان، هێزەکانی هەسەدە لەژێر ئەو هەژموونەیەنن کە کۆماری ئیسلامی ئێران لەم مەنتقەیە بەڕێوەیە بە. لە تارانەوە دێ ئەم هیلالی شیعەیە بەم مەنتقە نایە تێپەڕێ. دیقەت بە. ئەو خۆ دەزانی دێتە خانەقین و لە کرماشانەوە دێتە دیالە و تکریت و شەنگال تا ئەگاتە ڕۆژاوا تا ئەگاتە سنوور حیزبوڵڵا. ئەم ئەمە جەمسەرگیری جەمسەرگیریەکی ئەوی پارتی دیموکراتی کوردستانە لەگەڵ تورکیا تحصیل حاصلە جا عێراق شتیاوە ئێمە کەوتوینە ناو ئەم جەمسەرگیریەوە بەڵام بەبێ ئەوەی ستراتیژەکەی خۆمان ئامانجەکانی خۆمان دیاریکەین وکۆ هەموو ئەم بەڕێزانوتی ئەم دەوڵەتە بەکارمانێن ئەمیان لە دژی پارتی کرێکارانی کوردستان ئەویان لە دژی کۆمەڵە و دیموکرات ئێمە هەر باسی پارتی کرێکارانی کوردستان نییە باسی کۆمەڵە و دیموکراتیشە لە دوای ڕاپەڕینەوە نزیکەی 400 کەسیان شەهید کراوە لە سلێمانی و هەولێر و سۆران و ڕانیە 400 کەسیان شەهید کراوە هەفتەی پێشوو هێزی یەکێتی ئەچێتە سەر کۆیەڵە کاکە جا من تەلبەندیەکەم خۆ مەسەرەن تورکی پارتی دیموکراتی کوردستانیش ئەماکە ئەمەکە بۆ تورکیا لەبەرەوە کاک جەبار ئێمە کەوتوینە نا ئەم جەمسەرگیریەوە و دەرچوونیشی لێ تازە مەحاڵە ینی چی ماوەتەوە لەبەرەوە ئەو جاوە جەمسەرگیریە درێژە بێتەوە خۆش جەنابیش دەزانی بۆ ئەمریکا و و ئەمریکا زۆر نیگەرانە خۆ لەم پەیوەندیانی یەکێتی لەگەڵ ئێران ئەمریکا زۆر نیگەران لەم پەیوەندیانەی تورکیا و مەسەرەن پارتی عفو کە درێژە بێتەوە بۆ ناو رووسیا ئەمریکا ئەمانە خۆ دەزانی مەسەلەی گازی چەمچەماڵ ئەوە چەند ساڵە خەریکن حەسمی کەن لە نێوان ئەم دوێزل گەورەیە بەڵام لە نێوان تورکیا کە دێتە خوارەوە بۆ تورکیا و ئێران بۆیە ئێمە لە ململانێیانەیە بەشدارین و بەکارمانێنن و بەڕاستی دەخالەت دەکەن و دیسانیش بڵێم ئەم قسانەی من یەکەم جەنابت دەقیقتر ئاگا لێتی لە بەشێکی زۆری ئەو بۆردومانانەی پەکەکایکە ئێرانێکە تورکیایەکە خەڵکی خەڵکی مختەس لەنا ئەم ئەم هێزانەیە کاریان بۆکە هەنێگە نا لە هەندێک شوێنی حەسازەدەن ئیمکان نییە مەسەلەکە هەر خەڵکێکی تەبیعی جاسوس بێ دیارە کە بەڵگەیان لە پشتەوە و هەموو ئەمانەش بەڕاستی هەموو ئەمانە خۆ دەزانی گیراون تحقیقیان لەسەر لێکۆڵینەوەیان لەسەر کراوە قسەیەکی تر ئەوەی جەنابێت زۆرتر لەسەر قسەکانی جەناب کە ئایا عراق بەشداری ئەم شەڕاکە شەڕی پارتی کرێکارانی کوردستانەکە بەنظری من ئەم شەڕە ئەبێ و ئەم شەڕە تەنها یەک حاڵەت هەیە کە حەسم کە کۆتایی پێبێنێ بە ڕەئی شخصی خۆمەوەیەکە ئەویش ئەوەیە ئەگەر وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەخالەت بکە وەکو ئەوی کە لە هەرێمی جافنا بەرامبەر بە پڵنەکانی تامی لە هەرێمی جافنا لە سریلانکا کردی کاتێ ئەو حرەکەتەش لە هەستاشەوە حرەکەیەکی بەردەوام بوو لەو لەو منتقەیە و داکۆکی لە مافەکانی خەڵکی تامیلەکە بەڵام حەرەکەیەکی زۆر شۆڕشگێڕانە و سەرکەوتوو هەتا ئەو کاتێک کە پێویستی کرد وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا، ئیسپانیا، هیندستان و سریلانکا بەیەکەوە ڕێکەوتن کۆتایان بە حەرەکەتەکە هێنا. ئەمە من ناڵێم مەسەلەن 100% ئەمە دووبارە بوونەوەی ئەم سیناریۆ لێرە مومکینە، بەڵام وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هەتا ئێستا بە جدی پێم وانیە دەخالەتی کردبێ یان بڕیاری دابێ یان پێی باش بێ کە بەشداری شەڕی تورکیا بکا لەگەڵ پارتی کرێکارانی کوردستان و بۆشە پێم وایە تێکچوون و ساردبوونەوە و گرژییەکانی پەیوەندیەکانی نێوان ئەنقەرە واشنگتۆن بەشێکی بۆیە کە ئەمریکا ناچێتە ژێر خواستەکانی من هەواڵ جەمیل بایکم بینی جارێک لێم پرسی وتم لەگەڵ ئەمریکا پەیوەندیتان چۆنەوتی دێنە ئێرە دێنە ئەو شوێنێک خۆی لێدانێتی دێنە ئێرە بۆ بۆی کە ئێمە پرسی دیموکراسی لەگەڵ تورکیا بەڵام وتی جوابەکەی منەوە بۆ ئێوە گەرەتانەوێ ڕێکەوتن پێین پرۆسی ئاشتی دەست پێ بکەین بچنە ئیمرالی جوابەکەی لەوێ ئەوان هەرچیان بڕیاردا ئێمە ئەمە ئەمە ئەەکەین بۆیە بە نظری من بەشداری و دەخالەتی ئەمریکا لەم بابەتەیە زۆر خەتەرناکە من نازانم ئەگەر جەنابت معلوماتێک دەبێت چەنە یعنی ئەمریکا دێتە سەر خەت لەگەڵەمە یان هەر لە چوارچێوەی ئەوەی جەنابت باس کرد هاوکاری هەواڵگری و ئەمنی و ڕاگرتنی هاوسەنگی هێزە بەپێی گرنگی جیۆپۆلەتیک و ستراتیژی تورکیا ئەوە تا ئێستا ئەوە ماوەتەوە بۆیە پێم وایە ئەوە ئەکەوێتە سەر ئەوە سەبارەت بەوەی کە لەم ئەوەی کە جەنابشت لەم سنوورانە پارتی کرێکارانی کوردستان بڵاو بۆتەوە چێ وەکو پێکاکاچی وەکو پەژاک وەچوو وەکو یەپەشە لە شنگال و ئەمانە پێم وایە ئەمانە تحصیل حاصل لە تازە هێزێکن لەم منتخانە جا کەم بوونەوەیان ناوەنەی دەرکردنیانە شەڕیانەڵی کارێکی مەحاڵە چ لە ئاسۆس کارێکی مەحاڵە و ئەمەی تا ئێستا یەکێتی نیشتیمانیش ئەیکا کارێکی باشە هەندە لە چاپۆشی لە تیرۆرەکانی سلێمانیەکە ینی بێدەنگیەکە لەو چاپۆشیانە و لە هەمان کات شاپارادۆکسی شەیە لەو بۆچوونانەوەی کە ئەوەی کەوتم دیسان بڵێم مەسەرەن ئەوە کۆمەڵە و دیموکرات و سازمانی خەبات و ئەوانە بامان شێوە مەسەرەن هەموو ڕۆژ ئێرانیەکان ئەچنە ئۆردوگاکانیان ئەبێ چۆڵی کەن و ئەبێ خەڵکی مەدەنی بێ و ڕێک ناکەون لەسەر کەمپێک و حاصل کۆتایی بە شۆڕشەکان بێنن بە جۆرێکی تر بە نظری من هەرێمی کوردستان خۆشت باش مەترسیەکان باس کرد زۆریشت نەوت ئەوەی کە لە دڵتای حتمما زۆری نەوتووە بەڵام قسەکە بەداخەوە کە ڕەنگە بەرپرسیارێتی جزئی بکەوێتە سەر ئێمە لە هەر کارەساتێک لە هەر شکستێک لە کۆتایی پێهاتنی ئەم ڕۆژێک کە لێرە ڕوودا ئەوە ئەم ئەمانە کە گوێ ناگرن لەم قسانە کە ئیتر مەسە ئەم خەڵکانەی کە لێرەن ڕەنگە هەمووی بە پێی ئیمکاناتی خۆی دڵسۆزی خۆی ئەم قسانەی ئەیکە ئەمە بۆ نازانن کاک ئەمانە نازانن ئەمە کاک ئەم هەموو قەتڵ و عام و کوشتاری ئەم برادەرەمانە هەمووی پارەی لەسەر وەرەگیرێ پارە یعنی هیچی تری لەسەر وەرناگیرێ هیچ ئەگەرت کەن بە دەوڵەت با ئێمەش تەییدی کەین ئەگەر بۆ پرسی دیموکراسیە با تەییدی کەین ئەگەر مەسەلەن دژی ئیسرائیل لە ململانیانەوە با تەییدی کەین هەمووی پارەی لەسەر وەرەگیرێ پارەکەش بۆ کۆمەڵە شەخسە یعنی خۆفرۆشی و ڕێزم هەیە جاسوسی و هەموو کارێک بۆ ئەم وڵاتانە لە پێناو پارەیەکە لە پێناوی چی ترانە کە لە کاتێکا خۆیان هەمیان ئیمکاناتێکی زۆر باشیان هەیە تێناگەم لەوە بۆیە یعنی بەڕاستی ئێمە هەرچەنە تحلیلاتی ئەم ڕەوشە ئەم منطقی سیاستی ئەم منطقی ئەم سیاستی وڵاتان بکەین یعنی دینەوە سەرەوەی کە جەناب بەشێکی خەتای خۆمانە کاک جەمال والله والله هەموو عالم گەشتۆتەوەی کە سەهشتای خەتای خۆمانە یعنی ئێرانیانی تورکیانی شەڕی پاکاکەین لە کۆمەڵا دێن لە دیموکرات یعنی قسەکەەوەیە کە هیوادارم ئەمە ڕوو نەدا بەڵام ئەم هەموو ئەم مەترسیانە ئێوە باسیەکەن کە هەمووتان بە پێی منطق و هەمووتان مەسەلەن ئاماژەیە بۆی کە چارەنووسی ئەم هەرێمە بەرەو شکست دەڕوا و و ڕەنگە دووبارەکردنەوەشی کاتێکی زۆری بوێ با حاڵ قسەمان زۆر کرد من سپاسی جەناب دەکەم و سپاسی ئەم بەڕێزانە ئەکەم و هیوادارم ئەم قسە ئەم ئەم بۆ چوونە ڕەشبینیانە ئێمە هیچی سەر نەگرێت هیچی واقعی نەبێت پێچەوانەکە ڕاست.